6 تونن ماستی 25 تونن آوا ماستن 15 تونن جورهان کرم و کرم چیزا 10 تونن 12 جورن آیس کرما اف کارگه لحولیری در روژه که دا برهم تینه 110 تونن شیرمنیان و آیس کریمی به ناو 4 مارکین جدا یعنی به کارگاه کردی لحولیری لتمامی کردستان و عراق بلاف دکه ماسترین کارگاه شیرمنیان لحولیری دمیدین کردستان رو داوی دا ببینن افکارگاه دلبایا شیرمنیان و آیس کریمه لنافچه پیشسازی تیمار لحولیره ده سال 2013 ده لوی نافچه هاتیه آوا کرن. هشت و پنج گنجم باجار حولیره دناوا اوی کارگهه ده کار دکن. روزانه اف کارگه دکاره هیا 100 تونن ماستی و آوا ماستی و کرم چیز و قشته و چندین جورندن برهم بینه. هر وحد بشه که روبر اوی کارگهه ده کارگاه آیس کریمی جی هاتیه دانین او جی دکاره هیا 10 تونن چندین جورن آیس کریمی به تام و قباره جوده برهم بینه. بینرین میدین کردستان صنعتکارن هجا خوشتوین برهمن من خومالوین کردی امت نوا اوی کارگاه شیرمنیان دانه که 7 ساله لباجار حولیر کار دیگه اف کارگاه دلبایه که خودی زیده تری 100 گنجن باجار حولیر دناوا اوی کارگاهی ده کار دیگن اف کارگاهانه دکاره روزانه نزدیکی 110 تونن شیرمنیان آنکو جا آف ماسته و هر وصا جا ماسته و بدهان جورن پنیدی همان دمه ده چند جوره که آیس کریمی جی اف کارگاه برهم تینه به 4 براندن کردی به 4 مارکیان دناوا بازار کردستان و عراق ده دلبا برهمن خواه بلاف دیگه گلمه من از دلیر تیلی برنامه میدین کردستان دا دیسانه می نشانی ها بدین اف کارگاه چوان وان بر همه چا دیگه و چه تکنولوژی که سردم به کارتینه دناوا کارگاه خواده دو سال 2020 خودی و کارگاهی به صدمه ویروس کرونا جان خوش دزدا لیبله تچاویا تمن 21 سالی توای کارن کارگاه انجام داده و بره و دبه باوکم کنای آورا ملا محمده لسال 2014 به ایشی شیرمانی کرد او کات توانی گریبستی لگل کارگیه‌ای زور گورون لابانگ بکه در ترکیه تا سال 2013 لسال 2013 دل همان کاتا گریبستی لگل کارگیه‌ای تر کرد لیونان و وستی برهمی اروپی بخاتنا و بازاری کردستان اما وی کرپاشان بتواند که کارگیه‌یک بکاتو با کردستان و خونی اوج بو ویده کرد که کارگیه‌یکی زور گوره بکاتو لسال 2013 دستی کرد با پروژه کارگی دلبا
تا کۆتایی 2015 دا کارگەی دڵبا تەواو بوو وی کرد کە بەرهەمی کە تەنها بەرهەمی ماست و ماستامان ئەو کات دروست دەکرد کە تەناو بازاری کوردستان و عێراق. پاشان لە ساڵی 2018 دا کە من ئەو کات تەمەنم 22 ساڵ بوو هاتم ویستم بێم یارمەتی باوکم بدەم ئەوەی لێ کرد کە سەپۆرتێکی زۆر باش بوو بتوانم هەندێک لە کارەکانی وی کەم بکەمەوە. بەڵام لە ساڵی 2020 دا پێکەوە فکرێمان ئەوە بوو کە کارگەیەکی تر بکەینەوە ئەوە بوو کە بتوانین کارگەیەکی تر بکەینەوە کە بۆ لاینی ئایسکرێم بێت. ئەوەشمان کرد لە ساڵی 2020 مانجی 2 دەستمان کرد بە دروستکردنی ئایسکرێم. بەڵام پاشوی بەداخەوە باوکم لە 16 2020 وفاتی کرد ئەو کات کۆرۆنا هەبوو بە ڤایرۆسی کۆرۆنا وفاتی کرد. ئەوەی لێ کرد کە بتوانم من پاش باوکیشم جێوی بگرمەوە و بتوانم ئیشێک بۆ ئەم کارگەیە بکەم و بتوانم ئیشێک بۆ گەلی کوردستان بکەم. بکارآنینا سیستم روبوتیک و تکنولوژیا نوی یا هلن برمانینه هر وها سیستم پیشکفتی دوباره برمانینا بر همین شیرمنیان ده دناوا اوی کارگه دهنه خدیو روبرا کارگه جی کوین کاری جه 120 جه برمانینا کارگه دلبا زیده تر لی بگه. اف آمیر دروستکرنا قشته ماست و آب ماسته یه. آمیرک روبوتیک فول اتوماتیکه جه 10 هلان پیک هاتیه دکارت یک دم جمرده 14,000 دانه قشته ماستی و آب ماسته ین 8 115 و 108 گرامی برهم بینه. Dilba fabrikamızın bu proses ve لە بەشی پرۆسس و بەرهەمهێنانی ماست لە کارگەی دڵبا ئەو مەکینەی لە دەستی ڕاستمەوەیە لە هەر کاژێرێکدا 14,000 دانە بەرهەم دەهێنێت. لەو بەشەدا 4 کارمەند بە ئامێرێکەوە و بە هاوکاری 3 کارمەند کار دەکەن. ئەو مەکینەیەش کە لە پشتمەوەیە لە کاژێرێکدا 4,000 دانە بەرهەمی هەیە. لەوێشدا ئامێرێک و 3 کەس لەسەر ئەرکدان. هەروەها مەکینەی دەستی چەپم بە 4 کارمەند و ئامێرێکەوە کاری لەسەر دەکرێت. بەگشتی لەم بەشەدا ماستا و پەنیری خامە قەیماخ و ماست بەرهەم دێت. توانای بەرهەم لەم بەشەدا 50 تۆنە. bir günlük bu bölüm için 50 ton bulunmaktadır. پنج کارگر و هلی چاودیری دیکن هر وها جه 10 ریزان پیک هاتیه آنکو جه 96 قالبان پیک هاتیه. فیلینگی و آمیری 10 نوزله آنکو جه 10 سرین تجید کرنه دناوا وی آمیری ده هنه. تانک و هلی 6 لیتره بردوام دبه به تجید کرن. اف بشه دانانا سری کاسکانا آنکو لیدکی لسر ددانن و سری وان دگره کجه المونیوم تایبت بخارنه و هاتیت درست کرن. اف بشه هیترانه همو بشن وی آمیری دبش 10 سران به اف جی 10 هیترن به پلا گرماتی 205 پلین گرماتی لیدان به کاسکان و گرده ده. اف روبوتا اوتوماتیکه میجوا بسرچونه و درزبونه لسر دنویسینه.
و روبوتک دن هر 4 ریزن 10 کوم دیگه و دیگه ناوا یک پاکت ده. کارگەکەمان کارگەی دڵبە دەکەوێتە ناوچەی پیشەسازی تیماری هەولێر کە دەکەوێتە سەر ڕووبەری 25,000 متر دووجە. لە ساڵی 2015دا تەنها ئێمە بەرهەمی ماست و ماستاومان بەرهەم دەهێنا. لە ساڵی 2020دا وەمان کرد کە بتوانین لاینێکی تر بکەینەوە کە بۆ دروستکردنی بەرهەمهێنانی ئایسکرێمە کە تا ئێستاژەش ئێمە 4 براندی جیاوازمان هەیە وەکو دڵبە، میر، ئەلئومارە، کۆشان. لە هەمان کاتە لە ئایسکرێم هەم دڵبە هەم کۆشان ئێستا بەردەستە لە بازاڕەکان و هەروەها بە کوالیتیەکی زۆر بەرز کە بتوانین هەم کوردستان و هەم عێراق بتوانین ئیشێکی باش لەگەڵ کوردستان و عێراق بکەین. لە پاش وەفاتی باوکم لە ساڵی 2020دا من توانیم کارگەکەمان گەورەتر بکەم لە 120 کە ئێستاشدا دەتوانم من بێجگە لە ماست و ماستا و ئایسکرێم دەتوانم کرێم چیز، چێدەر چیز، قشتا پێی دەڵێن برێکفاست کریم کە بتوانم لەم کارگەیە دروست بکەم. لە ڕۆژێکدا ئێمە 110 تەن دەتوانین ئێمە لە کارگەکەمان بەرهەم بهێنین. نها دناوا کارگه ده 85 کارگر دخبتن لبله دمهن بهار و هاوینه ده زیده دبن و دیگه هن 130 کارگران هموجی پسپورن دوی بواری ده. اف قناغا داویه یا درزبونا شیریش بی نوی آمری هموزاسیون اف آمیره هنه اپریا پستانا 200 باران شیری تکلی هفدو دیگه جبوکو شیر درست ببه اف قناغا داویه اف آمیره دکاره ده 1 ساعت ده 5 تانون شیری درست بکه بله چوا شیر درست بکر دیگه یکم قناغ ده یکم قناغ ده او شیر مبری نه بحث کری اوی توز تخنت ادناوا اوی قازانانه یا بجیم 500 کیلوی ده یعنی بردوام اوی شیری ور دیگره و دشینه 2 تانکی هر تانکی که شوانه 10 تن کپاسیتیات تونه اجبو چه اجبو که دیسان او شیره کوان و گوستی بوتوزه و گرینن دیسان بینن بکنه چه شیری و جاردن تمام دمیدم و بحث کرد چوری و آف جناف شیری تیده در حتی بباتوز دی بد دیسان کارگه چوری و آوه زده بکل ویره اف هر دو بیشن حوزه دهنه هری که شوانه دکاره 3 تنن چوری هلگره آنکو ین رونی ور بگیره اف همو چه دیکن همو نها شیر آماده بو و دیسان وگراوه بری بچته بشی برمانینه تیتا پاستوریزیشن آنکو تعقیم داکو بکتریا هر تشتک ناف شیری دابه نمینه نوت پلین گرماتی ده ساعته که دا 5 تنه اف آمیره هنه و اف بورین هنه همو استانستیل همو تعقیم دیکن و شیری آماده کن و دیسان دشینه هموژینی و هموژینجی وکم دست بی که بحث کری قناغا داویه و دچه بشه کو یه برمانینه اف همو یکیشید نیف دم جمعه دا چید با کارگاه درست کنه آیس کریمه کودکارا روزانه 10 تنان برهم بینه چار هلن برمانینه 12 جورن آیس کریمه به تامن جده به ناو 2 مارکه لتوا عراق و کردستان هر وها لولات سوریه جی دفروشن چار تانکین 2 تن و نیوی دیگل 2 تانکین 1 تنی جبو قناغا بری داویه دناوا وانده رنگ و تامان زیده دیکن جده تا 12 دم جمیران شیر دبه دناوا وان تانکان دا ببینه حتی ببه آیس کریم و پلا گرماتی شیری جی 20 پلان دیگهینه 7 پلین گرماتی جبو برمانین آیس کریمه اوها آماده دبه بری اف ماکینه دست بکار خواه بکن و آیس کریم شیری درست بکن ناف بندیه که هیا آنکو قناغ قادن هیا بری از با بحث اوی قناغی بکم آنکو قناغ فریزینگه از خوازم با بحث اوی ماکینانه بکم آنکو ملک ماکینه اوی کنترول همو پلین گرماتی ناوا اوان تانکین بری نها مدیتن دبا شیر بگه 8 پلین گرماتی و بیتا اوان آمیرن هنه دما دبا 8
پلین گرماتیه و دیگه اوان آمیره اف آمیرن هنه فریزرن اپریا پستانا هوای و ساردیه اف آمیره هنه پلا گرماتیا شیریش هشته دیگه اینه جیر صفره دا به 4 پلیان الوی داره الگل پستانه چه درست دبه؟ کریم آیس کریم درست دبه اپریا اوان بورین هنه دبینن چند سارت لاتینه فریزینگن آنکو فریز گرتیه دید اتناف اوه ماکینه هنه دا که پیلرین و اوه آیس کریم ورد گرن و به چند مدل اکان دست به فلنگر که اکو پر کرنه دکن و دبن آیس کریم اوهلا آیس کریمه دکاره یک دم جمرده 3700 دانه 120 میلی لیتری یک دم جمرده برهم بینه و به 4 تامان چیلک آنکو فراولا، وانیلا، جلاس و چکولاته دروز دکن 3 کارمند اوه هلی پریوه دبن عندنا 4 خطوط انتاج للايس كريم طبعا كل خط بيشتغل 4 هێڵی بەرهەمێنانی ئایسکرێممان هەیە هەر هێڵێک 3 کرێکارکاری لەسەر دەکەن کرێکارێک بۆ دانانی مادە سەرەتاییەکان کرێکارێک بەرهەمەکە دەکات پاکەتەوە و کرێکارێکیش بۆ داخستنی پاکەتەکان اینجا هەر هێڵێک توانایەکەی لە کاژێرێکدا 3500 بۆ 3700 پارچەیە هەروەها شێوە و جۆری بەرهەمەکانمان جۆراوجۆرن بۆ نمونە لێرەدا یەکەمین هێڵی بەرهەمێنانمان هێڵی بەرهەمێنانی مۆتەیە ئەم ئامێرە لە کاژێرێکدا نزیکەی 3500 بۆ 3700 دانە بەرهەم دەهێنێت اینجا 3 تاممان هەیە شلیک و ڤانێلا و شۆکۆلاتە بەڵام هێڵی دووەمی بەرهەمێنانمان ئایسکرێمی قاپمان بۆ بەرهەم دەهێنێت قاپەکان 120 میلیمترن هەروەها 4 تامی هەیە هێڵی سێمی بەرهەمێنانمان بە قەبارەی خێزانە ئەم قەبارە 1 لیترە اینجا ئامێری چوارەم بەرهەمی کۆشانمان بۆ بەرهەم دەهێنێت خۆی بە شێوەیەکی گشتی توانای بەرهەمی ڕۆژانەمان لە هەر هێڵێکدا بریتە لە 10 تۆن ژمارەی ئەو کەسانەشی لەم هۆڵەدا کار دەکەن نزیکەی 13 بۆ 15 کەس هاي القاعة بكامل من 13 ل 15 شخص تقريبا بینرین مدین کردستان اف یکی جوان آمیره دنوا اف کارگاه ام دکاریم بجین آمیره که all in one آنکو همو کاره که دنوا یک آمیری ده بود درست کردن ماستی و همجی آب ماسته ام دکارین بجین نوا و کارگاه ده کار دکه اف آمیره هنه دکاره ماسن اوهای 360 گرامی هر روزا آب ماستن 260 میلیمی درست بکه اف آمیره هنه بشش قناغان کار دکه یکم جار کاسکن وین دادانن دوف دا دوچه دف آمیره که یووی همو کاسکان تعقیم دکه آنکو دو پاریز و پاقش دکه تمان دمه دا دوچه دف پیلره که 4 نوزلی آنکو ام دکاریم بجین 4 سری جبو پرکرنا ماسیان جی آف ماسته و دوف دا دوچه بشه که دی لیده هنه سردان آنکو که پارچه که المینیومیه جبو گرتنا سر اوان آف ماستویان جی ماسن هنه دوف دا دوچه الجف هیتره که او هیتره هنه سرن اوها لیدن اوها تیده کبز دیگه و دوف دا دوچه جه دانانا میجو و میجو بسرچونا اوی ماسی و دوف دا تیل بردست برادرین پاکیتینگه و 4 کس تیدا سروی آمیری بشه پاکیتینگه دا کار دیگه هر روزا اوپریتر که سر آمیری و پریو برنا آمیری کار دیگه اوها کار نوا اوی کارگاه دا بشه واسه که فول اتوماتیک تی انجام دان و هیلادن جی ماست 605 400 گرامی درست دکه دکاره 4000 دانان یک دم جمیر ده برهم بینه ئێرە بەشی پاگەجنی معمەلی ماستی دلبایە لێرە ڕۆژانە 15 عملە ئیشەگات ئێمە پاشەوەکە ماستەکانمان لە غورفەی ئینکوبیشن تەحویل ئەدرێت دەدرێنێت بەڕادەوە لە بەڕادە 12 ساعت ئەمێنێتەوە پاش 12 ساعت
ئێمە پێشەوەکە ماستەکانمان تاریخ لێ بدەین و لە کارتۆنی بکەین نمونە ماستەکانمان ئەدەینە مختەبەر لە مختەبەرە فحسی لەسەر ئەکرێت پاشەوە کە ئەوان تەئیدیان کرد ئێمە لێرە دەست بە تاریخکردن و لە کارتۆنکردنیان دەکەین ئێمە ڕۆژانە 6,000 کارتۆن ماست لە نەوعەکانی دلبا لە هەموو نەوعەکانی ماستی دلبا داخلی بازارەکانی عێراق و کوردستان دەکەین. ev beş mehane zorîneya karkerên xwe dixin nava rahenanê de. Her tim ji bo bereamanîna berhemên nû û bikaranîna amîreyên nû hatîn di kargehê de perwerdeyê ji karmendên xwe re vedikin. ئێمە وەکی کارگەی دڵبەدەیری زیاتر لە 100 کارمەندمان هەیە. ئەو 100 کارمەندانە زۆربەی هەرە زۆریان لە کارگەر و کرێکار و کارمەندی خۆمان پێکاتونە لە شاری هەولێر و لە کوردستان و ئەوانەیە کە لە دەرەوە هاتونە زیاتر بۆ ڕاهێنان بۆ بەرەو پێشبردننی توانای کارمەندەکانمان لەناو کوردستان پێکاتونە کە هێناومانە بۆ ئەوەی ئەو کارمەندانە بتوانن ئیمە ڕابێنن بۆ ئەوەی زیاتر پەرە بە تواناکانی بدەن. زیاتر لە 30 کەس ئەمە لە بەشی مندوبینمان هەیە کە لە دەرەوە ئیشی بازارەکەی دەکات چکە ئەمە گرنگیمان نەدایتە شەریکاتی تر ئەو ئیشەمان بۆ بکەم بۆ خۆمان ئەو بەرهەوانەیە کە پێک دێن لە کارگەکەمان لە ناو شاری هەولێر و لە کوردستان و عێراق بڵاوی دەکەینەوە و پشتمان بە کارمەندەکانی خۆمان ماستیە. دەوراتمان هەیە لێرە وەکی بینیتان مانگی جارێک حەسەب پێویستی ئەمە دەورە دەکەینەوە بۆ ئەو کارمەندانە کە پێویست دەکەن لەسەر بەرهەمێکی نوێ یا خود لەسەر مەکاینێکی نوێ کە هاتی بیتن لە دەرەوەی وڵات بمان هەوێتن پێویست دەکەن ئەوەنە ڕابهێنرێن چۆن تعامل لەگەڵ بەرهەمی نوێ و لەگەڵ مەکاینی نوێ بکرێت. Heftiyane hemû beşên kargehê civînekê encam didin ji bo beremanîna berhem an ku produktên nû. Îcar hemû beşên kargehê ji bo dirîzbûna sê berhemên nû di civînê de ne û ev berheme jî wê taybet bin ji bo bazarên Kurdistanê. Xwediya kargehê dixwaze hêza beremanîna kargehê bigihîne zêdetirî 200 tonnan di rojekê de. Her wiha dixwaze derfetên karî di kargehê de ji bo gencên Hewlêrê zêdetir dabîn bike. وەکو کارگەی دڵبا وەکو ئێمە لە پلانمانمان دایە کە بتوانین کە لە ئێستادا ماکسیمۆم دەتوانین 110 تن بەرهەم بهێنین لە پلانی من ئەوەدایە کە بتوانم بیکەمە 200 تا 250 تن ئەوە ژوالێ دەکە کە بتوانم لاینی زیاتر دروست بکەم و جیهازی نوێتر و پێشکەوتوت بکڕم بتوانم تا ئایتمی زۆر زیاتر دروست بکەین بۆ کوردستان و عێراق. 13 sala kargeha Dilbaya Şîrmeniyan berhemên xwe yên cor bi cor dixe di nava bazarên Kurdistanê de. Her wiha ev dibe yek ji kargehên din yên Kurdî ku xanimek pîşesaz birêve bibe.